لەمانە ئەو بابەتەی وانەکەی پێشوو زیاتر ئەو دەدەم ڕوونی کەمەوە بۆی بە تەواتیە و دوو جیانە کە لە ناو text ەکە هەیە بۆتان ڕۆشن بێتەوە. وتمان جیانێکیان ئەو جیانەیە کە جیانی دروستکردنی تۆمەتەکان، ئەو شوێنەی کە تۆمەت تایە دەڕوات بەبێ تحقیق، بەبێ ئەوەی کە مەیلێک هەبێ بۆ ئەوەی بزانین ئەرێ ئەمەی گوتراوە وایە یاوانە ئەو یاوانە. و ئەمە ئەو جیانەیە کە خەڵکانێک، جیانی خەڵکانێکە کە هەر خۆیان لە ناو خۆیانە ڕاهاتوون لەسەر سێبەرەکان، وێنەکان، و جگە لە وێنەکان قودەتی خوێندنەوەی ئەوەیان نییە کە حەقیقەتە و ڕاستەقینەکەیە. وامانە وەکو دەڵێن چەشە بوون بە وەهم، ینی حەزەکانیان و ئەوانەی کە هەیە ناو شتان و مەیل و حەز و شتانەی هەیانە لەناو ئەو جیانە تێر دەبێت، لەناو ئەو جیانە ینی دەگاتە ئامانجەکەی خۆی. لەبەرەوە کاتێک کە تۆ ئەم جیانیان لێ دەسێنیتەوە، ئەوان وەکو وایە بمرن، وەکو وایە ئیتر نەمێنن. لەبەرەوە پەیوەندی ئەم کەسانە بەو جیانەوە کە تایە تۆمەت بەبێ تحقیق، بەبێ گەڕان بە شوێن ئەوە کە ئەمە وایە یاوانیە و حقەتی ئەم شتە ئاوایە یاوانیە، دەڕوات و حکمی خۆی دەکات. وتەوان حکم لەو جیانە کە وتمان هەموو شتێک وێنەیە، ئەوەش کە حکمی دەکرێ هەر بامان شێوە هەر لەناو ئەو جیانە حکمەکە دەکرێت، حکمەکەش ئەویش هەر وێنەیە بە نسبەتی ئەوەی کە حەقیقیە. هەر لەمەشەوەیە لە لەوەی سوکرات تا دەیبینین کە کاتێک سزای مەرگیشی بەسەرا دەسەپێنن، ئەو بە ڕۆشنیە و ئاشکرا دەبێت کە ئەوەی ئەوان دەیکوژن لە ڕاستیا سوکرات نییە. بۆچی؟ چونکە لەناو ئەو جیانە ئەوە دانراوە کە لە کاتێکی دیاریکراوە هەیە دەبێت سوکرات لەو کاتە بکوژرێت، کەچی سوکرات لەو کاتە ژارەکە ناخواتەوە. بۆچی؟ چونکە سەفینەکەی کە کەشتەکەی قەرارە بگەڕێتەوە ناگەڕێتەوە، لە ڕێگە توش دێت. خۆی ئەم توژاتنی کەشتێکە بەوە دەبواە ئەوانەی کە حکمیان لەسەر ئەو جیانەی کە سوکراتی محکوم کردو بەساکرد ڕایان شڵەکێنێ کە بۆچی ئەم کەشتیە لە کاتی خۆیان نەگەیشت، بەڵام ئەوانەی لەناو وەهمە ئەو وەهمان هیچ شتێک خەبەریان ناکاتەوە. بۆچی؟ چونکە خۆیان ئەسڵەن پێیان وایە لەناو ئەو جیانە بە ئاگان و بەخەبەرن. جا ئەلێرەوە ئێمە کاتێک کە ئەم دوو جیانە لە سەرەتای وانەکانەوە ئەگەر ئەم دوو جیانەمان لە یەکتر جیا کردەوە، ئیتر بە ئاسانی text ەکەمان بۆ دەکرێتەوە. یعنی من لە بۆ تێگەیشتن لەو text ە فەلسەفیانە دایمە ئەساسێکەیە دەبێت ڕۆشن بکرێتەوە. تەمەنەوە ئەساسە لە text ەکانە نییە، تۆ دەبێت خۆت دەرکی پێ بکەیت، لەناو خۆتا هەبێت. جا ئەوەی کە من لێرەی بۆ ئێوەی دەکەم ڕۆشنکردنەوەی ئەساسەکەیە. ئیتر کە ئەم ئەساسە هەبوو ئینجا text ەکە و معنایە پیا دەکا. ئەوە ناسا گەر ئەوەی سوکرات ئاوا بیخوێنینەوە هەر ئەوەندەیە کە دەزانین کابرایەکە و لە دادگایە و هەندێک قسە دەکات و ئەڵێ ئەوانەی کە منیان تۆمەتبار کردووە، کە هەموو کەسێک وا دەبینین، هەموو کەسێک یعنی هەموو کەسێک بچێتە محکەمە ڕە قسانە دەکات. ئەوەی کە لە سەرەتاکەوە هەیە کە من ئەوانە چۆن قەنەعەتیان بە ئێوە هێناوە و من ئاوانیم و بەڵام ئەمەی سوکرات سێردەکەی لە فۆرما لە قسەکردنەکە هەمان ئەوەیە کە یەکێکی تر دێڵێ، بەڵام شتێک لەمەی سوکراتە هەیە کە لەوەی ئەوی ترانیە کاتێکە. بۆچی؟ چونکە ئەوی تر ئەم دێنێ لە ڕێگەی ئەم فۆرمەوە ئەوەی حەقیقیە، ئەوەی ڕاستیەکەی ئاشکرای دەکا، بەڵام ئەوی تر لە ڕێگەی ئەم فۆرمەوە چی دەکا؟ ئەوەی ڕاستیەکەیە دەیشارێتەوە. با نمونەیەک هەر بۆ ئەوەی ڕۆشن بێتەوە دابنێت، دوو کەس لەسەر بەدزی تۆمەتبار کراون، یەکێکیان هەر یەکە لەمانە با یەکێکیان ئاوا بێت کە ئێمە خەڵک بیبینێ وێنەیەکی جوانی هەیە کە قەت ئەم کەسە دزی ناکا، ئاوا وێنەکەی خۆی دروست کردووە کە عادەتەن لەناو ئەو جیانە تۆ کەسێک بۆ ئەوەی بتوانێت ئەوەی کە دەیەوێت بیکا دەبێت ڕێک بێت ئەو شتێک کە تایەتی عەکسی ئەوە لەناو وێنەکەیا دروستکا بۆ ئەوەی بتوانێت پەردەپۆشکا، یعنی ئەو وێنەیە کە هەیەتی ئەو شتە بپۆشێ، حەقەتەکەی بپۆشێت. بۆ نمونە کەسێک ئەگەر دزبێ دەبێ بتوانێ. وێنەیەک بۆ خۆی دروست کا کە کەسێکە قەت دزی ناکا. یانی پەردەیەکی ئەستوور بۆ خۆی دروست کا. پەردە ئەستوورەکەش بە چی دروست دەکرێ؟ بە پێچەوانەی شتەکە دروست دەکرێ. تەبعەن کێ بتوانێ ئەو لێکدژییە، لێکدژی لە بەینی ناوەوە و دەرەوە لە بەهێزترین ئاستیا ڕاگرێ لە خۆیا، ئەوە تەبعەن لەناو ئەو جیهانە باشتر دەڕوات. باشتر ئەو سیستەمە چی پێ دەدا؟ بەهای پێ دەدا و شتەکانی دەڕوا و بەرز دەبێتەوە. ئەوەی ئەو لێکدژییە لە بەینی خۆیا، یانی ئەمە جۆرێکە لە خۆ بەنجکردن. تۆ شتێک لەناو خۆتا هەیە، بەڵام ئەو شتە بەنج دەکەی، خۆت بەنج دەکەی بەرامبەر ئەو شتە، نایەڵی ئەوەی لەناوتایە دەرکەوێ. لەبەرئەوە ئەلێرا تۆ چی دەکەی؟ چونکە ئەوە ڕێگرە لەبەردەم ئەوەی کە تۆ وێنەکە دروست کەی. کاتێک تۆ ئاوا خۆت ببینی، ناتوانی ئاوا خۆت بنوێنی. بەڕێزان کەسێک درۆزنە، دزە، دزیەکی کردووە، کاتێک کە ئاوا خۆی ببینێتەوە کە دزیەکەی کردووە، ناتوانێت ئەو تەمسیلە بکا کە دز نییە، ناتوانێت بیکا، ناتوانێت خۆی بنوێنێ کە دز نییە. لەبەرئەوە دەبێ قودرەتی ئەوەی هەبێ ئەوەی لە ناویایەتی وا سەرنگومی کا بۆی دەستی نەگرێ لەوەی کە ئەو حاڵەتە سایکۆلۆژیەی لێ تێک نەدا کە تیایا دەتوانێ ئەو دۆخە بە خۆی بدا کە کەسێکی چییە؟ کەسێکی دز نییە. جا لێرە ئەم دوو کەسە کە دەچنە ئەو شوێنە هەردووکیان هەمان شت دەڵێن. فەرەزەن ئەمەی کە دزە، دزەکەیە، دەڵێ ئێوە چۆن بڕواتان کرد کە من دزی بکەم، لە کاتێکا ئەمە بە دەنگی بەرزیش ئەمە دەڵێ ئەمەیان، بەڵام ئەوی تریان کە دزیەکەی نەکردووە بە دەنگی بەرز ئەمە ناڵێ. یانی چی بە دەنگی بەرز دەڵێ؟ یانی محاسەبەیان دەکات چۆن ئێوە دەتوانن من بە دز تۆمەتبار کەن؟ ئەی نابینن من پیاوێکی چەند چاک و فلان و فیسارم؟ یانی جورئەتی هەیە درۆ بکا، جورئەتی هەیە، ئازایە لەوەی کە فعلەن شتەکە بووە و بەڵام خۆی وا دەنوێنێ، خۆی وا نیشان دەدا، ئەو دۆخە دەدا بە خۆی کە دۆخی کەسێکە کە هەرگیز دزی ناکا. تابان تۆ کە ئەم وێنەیە دەبوو، ئەو وێنەیە وەرگیرا لە لای خەڵکەوە، خەڵک وا بینیتی، تۆ دەتوانی هێز لە خەڵک وەرگری بۆ ئەوەی لەناو ئەو وێنە خۆت ڕاگری ئاشکرا نەبی. بەڵام ئەگەر وێنەکەت تەبعەن چەند خەڵکی لەگەڵ بێ، سایکۆلۆژیای خەڵکی لەگەڵ بێ، ئەوەندە تۆ دەتوانی چی بکەیت تەمسیلەکە بە باشی بکەی و تۆ دەتوانی هێز وەردەگری، هێز لە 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 سیستەم وەردەگری. تەبعەن ئەلێرەوەیە سیستەم خۆی هێز دەدا بە تۆ، هێزێکی سایکۆلۆژیت پێ دەدا. یانی ئەگەر چەند توانی بێتت وێنەکەت خۆنواندنەکەت وێنەکەی کە دروستت کردووە کە لە ژێریا وتمان دەبێ دژەکەی هەبێ و چەند ئەم دوانە لێک دژ بن. یانی کەسێکی زۆر زۆر کەسێکی دزێکی زۆر تەواو دەبێت چی بکا؟ وێنەی کەسێکی دەستپاکی زۆر تەواو دروست کات. تەبعەن ئەم وێنەیە کێ دامی دەکا؟ ئەو عەقڵیەتەی کە تەحقیق ناکا. ئەوەی کە تەحقیق ناکا، نایەوێت تەحقیق کا، هەر لەسەر قسە دەڕوا بەڕێوە، ئەمە وزەی سایکۆلۆژی دەدات، هێزی دەداتێ. یانی هێز بە چی دەدا؟ هێز بەوە دەدا بوونی ئەو لەناو وێنە وەهمیەکە دروستکراوەکە ڕاگرێ و ئیتر ئەم وێنەیە بەهێزتر بکا و خەڵک ئاوای ببینن کە هەیە. تەبعەن لە کاتێکا کە دەسەڵات دەکەوێتە ئەم شوێنە و خەڵک حوکمی دەکا لە دەسەڵاتە، ئەوەی کە پێی دەڵێن دیموکراسیەت، ئەم مەوزوعە چی دەکا؟ ئەم مەوزوعە بەهێزتر دەبێ. یانی بە مانایەکی تر سیستەمی دیموکراسی لە شوێنێکا دەعمی درۆکە دەکا. بۆچی؟ چونکە لە ناو سیستەمی دیموکراتیا کەسەکان خۆیان دەپاڵێون ئەڵێن ئێمە پیاوی چاکین. دامی درۆکە دەکات چۆن؟ بەوەی کە ئەم کەسە کەسانێک دەچنە لەناو ئەم سیستەما دەچنە پێشەوە لێرەوەیە کە ئەفلاتون سوکرات ینی لە بەرام پێی وایە سیستەمی دیموکراسی سیستەمێکی گەندەڵە. لە کوێوەیە گەندەڵیەکەی؟ لەوەیە کە ئیش لەسەر وێنە دەکا. بە تایبەتی ئەگەر ئەگەر هاتوو کەسەکان لە یەک دوور بن. ئێستا لە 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 یۆنانا دەوڵەتە شارەکانی یۆنانا هەر شاری 10,000 خەڵکی تیا بووە بەقەدەر ئێرە دەکا ئێرە لەوانەیە 10,000 زیاد نازانم 10,000 زیاتری تایە. هەر ئەسینا دەبوایە هەر شارێک 10,000 بەڵام هەر شارێکیش دەوڵەتێک بوو یانی بەقەدەر ئێرە بۆ دەوڵەتیش بوو. دەوڵەتە شارەکان بۆچی هەزار کەس نابێت 10,000 کەس زیاتر نابێ بۆ ئەوەی یەک ینی ئاشکرا بن یان وەکو بڵێ ڕوون بن بۆ یەکتری بەڵام کاتێک کە ژمارەکە فراوان دەکات تامان تا فراوانتر بێ وێنە زیاتر حکوم دەکات بۆچی چونکە. ئەوەی کە هەیە نزیک نییە و لەناو بوارا نییە تاوەکو تۆ بۆ داشکرا بێت و قسە دروستی دەکا، ئیعلام بۆی دروست وێنەکەی دروست دەکا. جا لێرە با بێنەوە سەر ئەمە، ئەم دوو دزە هەردووکیان چی دەکەن؟ هەردووکیان ئەمان قسە دەکەن، بەڵام ئایا هەمان شت دەڵێن؟ ئایا ئەوەی لە ڕێگەی ئەم گوتنەوە ئاشکرا دەبێ هەمان شتە؟ تەبەن لە دزەکەیانا کە بە دەنگی بەرز هاوار دەکا بەسەر ئەوانەی کە لەو دەوروبەرەن حوکم دەکەن بە دەنگی بەرز هاوار و دەنگیشی دەڕوا. بۆچی؟ چونکە وتمان ئەو سایکۆلۆژیەت دامی دەکە، سایکۆلۆژیەتە و ئەم کارێکتەرەی دەوێ خۆی سیستەمەکە ئەم ڕسمەی دەوێ، یعنی ڕسمێکی چاکی دەوێ، نەک چی، نەک کەسێکی چاک، وێنەی کەسێکی چاکی دەوێ. بۆچی؟ چونکە لە ناو سیستەما خەڵکەکە ئیش لەسەر ئەوە ناکات چاک بێ، ئیش لەسەر ئەوە دەکات چاک ببینرێ. ئیش لەسەر ئەوە دەکات چاک ببینرێ، ئیش لەسەر ئەوە ناکا بزانێت، زانا بێت، ئیش لەسەر ئەوە بکا بە زانرا ببینرێت، بە زانا بزانرێت. یانی لەسەر چییە؟ لەسەر وازانینە، وابزانرێ کە وایە، نەک خۆی وایە. ئە لێرە سەیر دەکەی هەردووکیان، دزەکەی کە ئەو وێنەیەی دروست کردووە وا وا خۆی نیشان دەدا کە دەستپاکە، ئەم دزە لێرە هێزێکی زۆری هەیە. بۆچی؟ چونکە سایکۆلۆژیای سیستەمە، ئەو سیستەمەکە دامی دەکات لە ڕێگەی سایکۆلۆژیای تاکەکانەوە. بۆچی؟ چونکە تاکەکانیش خۆیان چین، ئەم لێکدژیان تایە، یعنی تاکەکانیش بە ڕێژەی جیاجیا دزن، بەڵام چیان کردووە؟ وێنەکەیان بۆ خۆیان دروست کردووە کە دەستپاکن. بۆچی؟ چونکە ئەوەی گرنگە ئەوەیە تۆ نیشانی بدەیت دەستپاکی، نەک دەستپاک بیت، نەک بەخۆ دەستپاک بیت، نیشانی بدەیت دەستپاکی، بینوێنی، یانی دەستپاکی بنوێنی. جا دەستپاکی نواندن، هەموو دەستپاکی نواندنێک شاردنەوەی چییە؟ شاردنەوەی نادەستپاکیە، دەست پیسیە کە دزیە. هەموو دەستپاکی نواندنێک لە پشتیەوە چی هەیە؟ دەست پیسیەکی پۆشراو هەیە. تەبەن ئەم دوانە کاتێک کە لە لەوێ قسە دەکەن، لەبەر ئەوەی ساحەکە هی ئەو سیستەمەیە، سیستەم دامی کامیان دەکا؟ دامی دزەکە دەکا کە خۆی بە دەستپاک نواندووە، دامی ئەوە ناکا کە دەستپاکە و دزی نەکردووە و ئەوە بە دز چی دەکرێ؟ سیستەمەکە وێنای دەکاتەوە. یعنی ئەو کاتە ئەمەیان کە دز نییە دەبێ بە دز، ئەوەیان کە دزە دەبێ بە دەستپاک. لێرە تەواو شتەکان پێچەوانن. لەبەرئەوە ئەم سیستەمە بەردەوام دەیەوێ نایەوێ ئەوەی حەقیقەتی شتەکان ئاشکرا بێ. هەمووی ئەوەی کە لەوێ هەیە حەقیقەت پۆشە. کە حەقەت پۆش بوو هەمووی ڕێککەوتبوون لەسەر حەقەت پۆشی، ئەوەی کە حەقیقەت دەپۆشێ ئەوە سیستەم دەعمی دەکا، ئەوەی حەقیقەت ئاشکرا دەکا ئەوە سیستەم چی دەکا؟ دژی ڕادەوەستێ. لەبەرئەوە لەناو سیستەمێکی ئاوا دزەکان لە مەحکەمەکانا دەبەنەوە، دەستپاکەکانیش ئەوەیان بەسەرا دەسەپێ و سزا دەدرێن کە نەیان کردووە، کە وانین. ئەمە کێ دەیکا؟ ئەو سیستەمە کۆمەڵایەتیە، ئەو سایکۆلۆژیەتەی کە لەناو هەموو تاکەکانا هەیە و ئەوەی کە سوکرات سزا دەدا لە ڕاستیا مەحکەمە نییە، کۆی کۆمەڵگاکەیە، کۆی ئەو سیستەمەیە. چونکە ئەمە ئەمە کە بووەتە حاکم لێرە نوێنەری ئەوەیە کە لە دەرەوە هەیە، ئەو هەڵی بژاردووە. ئەی ئەویش ئەوە هەڵدەبژێرێ کە ئەوە دەکا کە ئەو دەیەوێت. ئێسا تا ئێرە هەندێک شت دەیە ڕۆشنتر بوویەوە. ئێمە بەرە بەراوە لەگەڵ شتەکان هەر جاری شتێک دەبێت ڕۆشن بێتەوە. ئێستا لەم نمونەی کە باسمان کرد من دەمەوە بچمە سەر بابەتێکی تر هەر لەبارەی ئەم مەوزوعەوە، لەبارەی ئەوەی کە حەقیقەتە و لەبارەی ئەوەی کە حەقیقەت دەپۆشێ، یانی پۆشەری حەقیقەت، بەرگی حەقیقەت، ئەو بەرگەی ئەو پەردەیە کە دەدرێ بەسەر حەقیقەتە و مەیل بۆ ئەوەی کە حەقیقەت لە ناو تاریکیا چی بێت، تاریکی ئەو پەردەیە بمێنێتەوە. و ئەمە. مەیلە و ئەم مەیلە بۆ ئەوە، ئەو عەشقە بۆ پۆشینی حەقیقەت لە ناو کۆمەڵێ خەڵکا کە کۆ دەبێتەوە سیستەمێک دروست دەکا، ئەو سیستەمە تیایا کەسەکان لە پەیوەندییەکی زمانیان گوتنێک تیایا بەرهەم دێ لە نێوانیانا کە دایمە چییە؟ حەقیقەت پۆشە. ئەوانەش عاشقە حەقیقەتن کاتێک کۆ دەبنەوە بە سیستەمێک لە پەیوەندی زمانی کۆ دەبنەوە کە تیایدا ئەوەی دەگوترێ بەیانکەرە، ئەوەی دەگوترێ حەقیقەت بەیان دەکا. لێرەوە ئەم گوتنە کە حەقیقەتی تیایە دەبێتە لۆگۆس، ئەو گوتنەیە کە فەلسەفە دەیڵێت. بەڵام ئەو گوتنەی کە حەقیقەت دەپۆشێ ئەو گوتنەیە کە سەفسەتە دەیڵێت. تاوان سۆفستاییەکانیش خۆیان بە عاشقە حیکمەت دەبینن. ئەها ئەمەیە شتەکە، خۆیان بە عاشقە حیکمەت دەبینن، بەڵام ئەوان خۆیان دەنوێنن وەک عاشقە حیکمەت، خۆیان نیشانی خەڵک دەدەن. بۆچی؟ چونکە دەبێت سۆفستاییەکان بۆ کۆمەڵگایەکی ئاوا هەبن تاوەکو فەیلەسوف عاشقە حیکمەت بشارێتەوە، ئەو بشارێتەوە، یانی سۆفستایی فەیلەسوفەکەی ناو خۆی دەپۆشێ، ئەوەی کە حەقیقەت دەڵێ لە ناویا ئەوە دەمکوت دەکات و بە پێچەوانەی فەیلەسوفەوە کە هەوڵ دەدا حەقیقەتەکەی ناوی بێتە گوتن ئەگەر بە هەر باجێک بێت. تەبعەن ئەوەی کە لە ناو ئینسانا هەیە حەقیقەتی ئینسان دەڵێ، ئەمە تەبعەن لە ناو کۆمەڵگایەکا کە حەقیقەت پۆشە، ئەمە هێزێکی گەورە هەیە بۆ ئەوی بیباتەوە ناوەوە ئەوە نەگوترێکە هەیە، یانی زمانی دادەخەن ئەوەی کە دەیپۆشن نایەڵن ئەو دەنگەی بگات. ئەوەی کە دێت ڕێگە دەدا حەقیقەت لە ناویا بدوێ، ڕێگە دەدا حەقیقەت زەمینە خۆش دەکا، یانی میوانداری حەقیقەت دەکا، چوزانم مانی ڕێزی دەگرێ، لەگەڵیا دەڕوا و هەست ناکا ئەگەر بێت مادام ئەمەی وت ئیتر هەست ناکا سەبەبی نەگبەتی ئەوە کاتێک کە حەقت دەڵێ، هەست ناکا هەرچی معانات هەیە ئەوە دەرەنجامی ئەوە بووە هەمووی بخاتە پاڵ ئەو، تۆمەتباری کا بەوەی کە ئەم معانات و تاوانانە هی ئەو هی ئەوە، ئەو بەسەری هێناوە، لە کاتێکا ئەو بەسەری نەهێناوە، کێ بەسەری هێناوە؟ ئەوە بەسەری هێناوە کە حەقت دەپۆشێ نەک حەقەتەکە خۆی. و لێرەوە ئەبێ ئێمە کاتێک کە ئینسان دێ ڕێزی ئەو حەقیقەتە دەگرێ و هێزی گوتنی زمانی دەکاتەوە، زمانی ئەو حەقیقەتە لەناو خۆیان دەکاتەوە بدوێ، تەبعەن ئەمە هینی دەوێت، فعلەن ئەوەی دەوێت کە تۆ وەکو مەحوی دەڵێ سەرت پێشی پێت دانابێت. بۆچی؟ چونکە لەناو سیستەمێکە کە حەقیقەت پۆشە، ئاشکرابوونی حەقیقەت تەهدیدی کۆی سیستەمەکە دەکا، تەهدیدی تاکەکانی ناو سیستەمەکە ناکا، تەهدیدی کۆی سیستەمەکە دەکا. هەر لەبەرئەوەیە لە تۆمەتەکەی سوکرات تۆمەتێکی گشتیە، تۆمەتێکی شەخسی نیە. یانی تۆمەتە سیستەم تۆمەتباری کردووە نەک شەخسێک، تاک. کۆی سیستەمەکە، چونکە داواکە داوایەکی گشتیە. داوایە لەسەر ئەوەی کە ئەو دێت ئەم کۆم ئەمە تێک دەدا. ئەو دێت گەنجەکان نایەڵێ گەنجەکان بکەونە ناو ئەو سیستەمەوە کە هەیە. بە پێچەوانەی ئەوەی کە سۆفستاییەکان گەنجەکان فێر دەکەن کە چۆن لە ناو ئەو بەحرە و دەریای ئەو سیستەمە بە جوانی مەلە بکەن و چۆن فێری ئەوەیان دەکەن کە حەقە چۆن بپۆشن. تەبعەن ئەلێرەوە کە ئێمە لە ناو ئەو سیستەمە بووین وەکو وتمان حەتمەن دەرئەنجامەکە بەم شکڵە دەکەوێتەوە، دەرەنجامی مەحکەمەکە کە لەسەر سوکرات دەکەوێتەوە. بۆچی؟ چونکە سیستەم دامی چی دەکا؟ دامی ئەوە دەکا کە حەقەت دەپۆشێ و دامی ئەوە ناکا کە حەقەت ئاشکرا دەکا و یاساکانی یاس ئەو یاسایانەی کە ئەو خەڵکە دایناوە لەناو ئەو سیستەمایە سازن لەگەڵ چیا؟ لەگەڵ حەقیقەت پۆشیە. تەبعەن هەر لەمەوەیە کە بەشی دووەمی پەرەگرافەکە دەست پێ دەکا، ئەویش ئەوەیە سوکرات دەڵێ من بەو زمانەی کە هی خۆمە و لە مناڵیەوە پێی دەدوێم من دێم بەرگری لە خۆم دەکەم لێرە، نەک بەو زمانەی کە لە مەحکەمەکانا هەیە، بەو شێوازەی کە لە مەحکەمەکانا هەیە. ئەو شێواز و ڕێوڕەسمە دیسان ئەوە چییە؟ شێواز و ڕێوڕەسمێکە بە شێوەیەک داڕێژراوە کە توانای نییە تۆ یانی حەقیقەت ناتوانێت لە ڕێگەی ئەو شێواز و ڕێوڕەسمەوە چی بکا؟ لە فۆرمی لەو فۆرما خۆی ئاشکراکە. هەر لەبەرئەوەیە سوکرات دەڵێ چی؟ دەڵێ من ئەی ئەسینیەکان لێم ببورن لە شێوازەکەم کە شێوازم شێوازی ئێوە نییە، چونکە من یەکەم جارمە دێمە مەحکەمە و شێوازی ئێوە نازانم. ئەمە تەمان ئەم قسەیە کە دەیکا مەبەستی خۆی ڕاستە کە شێوازی ئەوان نازانێ، بەڵام مەبەستی ئەوەیە ئەوە نییە کە ئەگەر شێوازی ئەوان بزانێ بەو شێوازە قسەکانی خۆی دەکا. چونکە بەو شێوازە کردی ئەو یەکسەر دەکەوێتە چیەوە؟ ئەو شێوازە لێی دەخوازێ کە حەقیقەت بشارێتەوە، لێی دەخوازێ کە یانی حەقیقەت بنوێنێ، وا نیشان بدا کە شتێک دروست کا وەک حەقیقەت، نەک حەقیقەت خۆی ئاشکرا کا. لەبەرئەوە ئەو ڕێوڕەسمەی کە ئەو قەزا قەزایە هەیەتی، ئەو دەزگا قەزاییە هەیەتی و دەبێ بەو ڕێوڕەسمە تۆ حەقەتی شتەکان ئاشکراکەی بۆ حاکمەکان، ئەو ڕێوڕەسم و شێوازە بۆ سوکرات ناتوانێت، چونکە سوکرات دەیەوێت حەقیقەت ئاشکراکە لە کاتێکا ئەو ڕێوڕەسمە دانراوە بۆچی؟ بۆ پۆشینی حەقیقەت. ئەو ڕێوڕەسمە دانراوە بۆ پۆشینی ئەوەی کە حەقیقەتە و لەو لاشەوە ساحەیەک دروستکراوە بۆ ململانێ کێ توانی ئەو شتەی کە هەیە ئەو وێنەیەی بۆ بکێشێ و قەناعەت بە حاکمەکان بێنێ، ئەوە ئەو شتە ئەو وێنەیە کە ئەم پارێزەرە، ئەم محامیە دەیکێشێ، نەک ئەوەیانە کە ئەم محامیە دەیکێشێ. لەبەرئەوە لەناو مەحکەمە حوکم لەسەر لەو جۆرە لە مەحکەمە حوکم لەسەر چی دەدرێ؟ لەسەر وێنەکە دەدرێ، ئەویش ئەوەی مەحکەمە دەکرێ لەناو ئەو جۆرە لە مەحکەمە، ئەوەی مەحکەمە دەکرێ لە ڕاستیا حەقیقەت نییە. ئەوەی کە بە شوێنیا دەڕۆن حەقیقەت نییە، ئەو وێنەیەیە کە دەتوانێ لەوی تریان باشتر خۆی وەکوو حەقیقەت نیشان دا. جا ئە لێرەوەیە سوکرات دەڵێ لێم ببوورن و ئەوە بزانن ئەوەی گرنگە گوتنی حەقیقەتە شێوازەکە نیە، ڕاستە شێوازەکەش بۆ گەیاندن لەوانەیە شتێکی باش بێ بەڵام حەقیقەت لە شێوازا نیە. یانی من ئسلوب و شێوازم جوانە یانی ئەوە نا کە حەقیقەت دەڵێم. کاتێ من بە ئسلوب و شێوازی خۆم تۆ ئەوەند دەکەمەوە لە ڕووی سایکۆلۆژیەوە ئەمە یانی ئەوە نا کە من حەقیقەت دەڵێم یانی ئەوە نا کە من باشم. ئێمە زۆر جار کە قسە دەکەین دەڵێن فڵانە کەس باشە مەبەستمان لە ئسلوب و شێوازێتی. هەر لەبەرئەوەیە سێر دەکەی لەناو کۆمەڵگایەکا کە بە تەشریفاتی کەسەکە قسە دەکا و ڕێزێکی ئەوە نیە درۆینەی زمانی لە بەرامبەرەکانی دەگرێ ئەمە کەسێکی زۆر بەڕێزە کەچی کەسێکە فعلەن لەو شێوازە لا دەدا قسەیەکی لێ دێتە دەرێ ترەمە بێ بە بێ بە بێ چوزانم بە بێ حەیا و بێ شت دەبینرێت یعنی ئیتر لەم جۆرە لە کۆمەڵگا عەیب و ناعەیب دەڕوا نەک چاکە و خراپە. بێ ئەدەبی و بە ئەدەبی بەو مەعنایەی ئەدەبدار ئەو کەسەیە کە بەو شێوازە قسە دەکا بەو شێوازە تەنها بەوە تەنها بەو شێوازە قسە بکە تۆ کەسێکی بە ئەدەبیت ئیتر لە ناوەوە چیت گرنگ نییە لە ناوە نیازت چییە بەوەی کە ئاوا تۆ زمانت نەرمە و ئاوا ئسلوبت باشە ئاوا ڕێزی بەرامبەر ئەوە مەوزوع نییە یانی حەقیقەتەکە چییە ئەوە پۆشراوە بەچی؟ بە شێوازێکی جوان پۆشراوە وەکو چۆن شتێکی خراپ بە غیلافێکی جوان تەغلیف کەی. جا سەفسەتە هونەری چییە؟ هونەری پۆشینە. پۆشینی ئەوەیە بە غیلافێک بە بەرگێک کە خوازراوە ئیتر بەرگەکە ئەگەر شتێکی باش بێت و تۆ بە بەرگێکی خراپ تەغلیفی کەی بەرگی بگری بیپۆشی یا شتێکی خراپ بێت و بە بەرگێکی چاک بیپۆشی یانی فەرقی نییە بە بەرگێکی خراپ شتێکی چاک بپۆشی یا بە بەرگێکی چاک شتێکی خراپ بپۆشی هەردووکیان یەک. ئەلێرە ئێمە بەرە بەرە هەست دەکەم شتانێک هەیە بەرە بەرە بۆمان ڕوون دەبێتەوە. ئێمە لەبەردەم دوو جیهانین جیهانێکیان بەیانی حەقیقەت دەکا بە کۆی جیهانەکەوە بەیانی حەقەتێک دەکا کە حەقەتێکی کۆییە کە حەقەتی ئەو کۆمەڵگایەیە کۆمەڵگایەکی تریشمانەیە کە حەقیقەتی خۆی پەردەپۆش دەکا. ئەلێرا ئێمە بەم مەعنایە من زۆر جار باسی ڕۆحی نەتەوە و باسی کوردبوون دەکەم. بۆ نموونە کاتێک کورد کە حەقیقەتی خۆی دەپۆشێ لە عەینی کاتا لە کوردبوون دەکەوێ، دەبێتە کەسێک وا دەردەکەوێ کوردە، وەک کورد خۆی نیشان دەدا. تەبعەن کوردایەتی هونەری خۆ بە کورد نیشاندانە. یانی لێرەوە کوردایەتی لەگەڵ کوردبوون جیاوازە. کوردایەتی هونەری ها ئەڵێ کوردایەتیم پێمەفرۆشە یانی هونەری نیشاندانی کوردبوونە کۆوا دەنوێنی کە کوردیت کوردیت ئیتر ئەم کوردە کوردیت یانی چی تاریفێکی هەیە لەبەرەوە میلەتێک کاتێک کە تاکەکانی حەقەتەکەی ناو خۆیان دەشارنەوە لە ئاستە کۆییەکەشا حەقەتی ئەو میلەتە چی دەبێ؟ دەشارێتەوە. لە ئاستە کۆییەکەشا ئەم میلەتە میلەتێکی چیە؟ لێکدژە لە نێوان ناوەوە و حەقەتەکەی و لەگەڵ دەرەوەی. تەبەن ئەمەش ئەگەر کۆمەڵگایەکی جیهانی دروستکەی لە تاکە گەورەکان کە پیتاڵەکان کە کۆمەڵگاکانن ئەو کاتە کۆمەڵگایەکی چیشمان بۆ دروست دەبێت کۆمەڵگایەکمان هەیە کە پەیوەندیە کانی هەر لەسەر ئەساسی چی دامەزراون؟ لەسەر ئەساسی ئەو سیستەمە. کاتێ لەسەر ئەساسی ئەو سیستەمە دامەزراوە، ئەوە سێر دەکەی شتێک قبوڵە و شتێک قبوڵ نیە و کەچی سەبەبی مەعقولیشی نیە. بۆ نمونە فلانە شوێن کە مەساحەیەکی بچووکی هەیە و فلانە و ئەو قیمەتەی هەیە وەکو دەوڵەت قبوڵ کراوە، ئەمە هیچ مەنتق نییە، ئەگەر مەنتق لە پشتی ئەمەوە نییە. بەڵام میللەتێکی تریش هەیە کە قبوڵ نەکراوە، کاتێک کە تۆ دەبینی بە هیچ پێوەرێک مەعقول نییە ئەمە قبوڵ نەکرێت و ئەوە قبوڵ بکرێت. یعنی ئەو پێوەرانەی کە حەقیقین واقعین فەرزەن دەڵێن لەسەر ئەساسی ئەمەینمان کردووە ئەمەمان خستووەتە ناو هێناوەتە ناو جیهانەکە بەڵام ئەمەمان نهێناوە کاتێ دێنی پێوەرەکانی دەکەی لێکدژیان ئەمانە ئەساسی نییە ئەساسەکە تەنها چییە؟ ئەو ئیعتیقاد و ئەو شتانەیە کە لەناو عالەمی وێنەکانا هەیە. جا لێرە سوکرات لەناو ئەم مەحکەمەیەدا ئەو ڕێگە دەدا و حەقیقەتەی لە ناویایەتی خۆی ئاشکراکە بەڵام لە شێوازی دەبێ خۆیان خۆی ئاشکرا بکات چونکە ئەو کاتە کاتێ حەقیقەت لە ناو ئینسانە هاتە گوتن شێوازەکەی خۆی خۆی دایدەهێنێ. ئەو شێوازە، شێوازێک نییە وەرگیرابێت، ڕێوڕەسمێک نییە بۆ قسەکردن کە ئێمە وەرمان گرتبێ، وەکوو چۆن محامییەک دەچێ محامات دەخوێنێ تا ڕێوڕەسمێک فێر بێ کە چۆن لەگەڵ حاکمەکەیا قسە بکا، چونکە ئەگەر حاکمەکە بەو شێوەیە قسە لەگەڵ نەکرد دەتکاتە دەرەوە. یانی ئەم هەموو ڕێوڕەسمانەی کە هەن بۆ گوتن، لە ڕاستیا خۆی بەڵگەن لەسەر چی؟ بەڵگەن لەسەر ئەوەی کە لەناو ئەو شوێنە حەقیقەت دەشارێتەوە، دەپۆشرێت، نەک حەقیقەت ئاشکرا دەکرێ. نەک هەر لەوێ لە هەر شوێنێکە لەو زانکۆیانە کە شێواز دەبێت قوتابی بەو شێوازە ئەوەی کە ئەو حەقیقەتەی دەیزانێ بیڵێ و بینوسێ کە دەزگاکە لێی دەخوازێ ئەمە خۆی لە ڕاستیا چییە؟ ئەو ڕێوڕەسمێک کە دانراوە ڕێگرە لە بەردەم ئەوەی کە ئەوە ئاشکرا بێ کە ئەم قوتابیە دەزانێ یا نازانێ. یانی لە خوێندنە کاتێ تەلەبە بە تایبەتی ئێستا ئێمە خوێندنگاکانی ئێمە تەواو ئەوان ئەو کۆپی دروستکردنی کۆپی یانی مامۆستاکە لە تەلەبەکە دەخوازێ ئەوە ئەوە بنووسێت کە ئەم دەیەوێت ئاواش بنووسێت لەسەر ئاوا نووسین ئیترم تەلەبەیە ئەگەر ئاوا نەنووسی ئەو تەلەبەیە چیە ئەوە دەکەوێت بۆ نمونە لە ڕیازیاتا تەلەبەیەک دێت بە شێوازێکی تر پرسیارێک گەیە حەلی دەکا و نەتیجەکەشی ڕاستە بەڵام لەبەرئەوەی ئەو شێوازە دانراوە کە تەنها دەبێ بەو شێوازە بێ لە کاتێکا لەوانەیە بەم شێوازەی تر زیاتر لەوە حەقیقەتی ئەو شتە ئاشکرا بێ کە بە شێوازەکەی تر ئاشکرا دەبێ ئەمەیان ڕێگەی پێ نادرێ ئەمەیان دەکەوێ بۆچی چونکە لێرە تەرکیز لەسەر چییە شێوازە ئەوەی سەر بە سیستەمەکە نەبێ و ئەوەی هەڵگری ئەو شێوازە نەبێ، ئەو فۆرمانە نەبێ، سیستەم قبوڵی ناکات. یانی چی؟ یانی لێرە ئەوەی مەوزوعە حەقیقەت نییە، ئەوەی مەوزوعە چییە؟ شێوازەکەیە. هەر لێرەوەیە سوکرات دەڵێ من. بە شێواز بەو زمانە قسە دەکەم کە لەسەر جادەکان و لە قسەی پێ دەکەم، یانی زمانێکی تەبیعی. و ئەمەی ئێوە زمانێکی دروستکراوە، بە حوکمی ئەوەی دروستکراوە یانی شتێک لە پشتی هەیە. یانی چی؟ یانی ئەوە نییە کە حەقیقەت لێیەوە بگوترێ. ئەمە خۆی بەڵگەیە لەسەرەوە، چونکە تۆ من دەبەستیتەوە بە شێوازێکەوە، مقەیەدم دەکەی. کە منت مقەیەد کرد تەنها لە ئازادییا حەقیقەت دەگوترێ. ئەگەر من بەسترابمەوە فشارم لەسەر بێ دەتوانین ڕاستیەکان بڵێین؟ لەبەرئەوە گوتنی بۆ ئەوەی ئەوەی حەقیقەتە لەناومانا بێتە گوتن پێویستی بە چیە؟ پێویستی بە ئازادیە. بەڵام کاتێک کە لەناو مەحکەمە کۆت و بەندێک دروستکراوە لێرە هەر ئەم کۆت و بەندە ڕێگرە لە بەردەمەوەی حەقیقەت بدوێ. لەبەرئەوە سوکرات چی دەکا؟ سوکرات ناچێتە ناو کۆت و بەندەکەوە. بۆچی؟ چونکە ئەسڵەن گرنگ نییە لە لای ئەوان چ حوکمێکی بەسەرا دەدەن. ئەوەی گرنگە لە لای ئەوەی حەقیقەتە بیڵێ. ئەوەی ئەوەی لە ناویا حەقیقەتەکە دەڵێ ڕێگەی بدا بیڵێ. ئیتر بە هەر شێوازێک دەیڵێ با بیڵێ. بێگومان کاتێ حەقیقەت دەدوێ ئیتر لە تاکێکا بدوێ یا لە میللەتێکا حەقیقەت شێوازی خۆی دەبێت. یانی بە شێوازێکی وەرگیراو حەقیقەت هەرگیز ئاشکرا نابێت. مەوزوعی ستاندارد ئەمە هەمووی لەسەر چییە؟ ئەمە حەقیقەت باجەکەی دەدا، یانی ئاشکرابوونی حەقیقەت لێرە باجی ئەم مەوزوعە دەدا. ستانداردکردن و ڕێوڕەسمدانان و ئەمانە هەمووی بۆچین؟ بۆ پۆشینی حەقیقەتن لە ڕاستیا. کاتێ من ناچار کرام بەو شێوازە ئەوەی حەقیقەتە بیڵێم، ئیتر لەو شێوازە لەو فۆرمە ڕێگە ناتوانم بەیانی کەم. ئەمە وەسیلەی بەیانەکەم تەحدید کراوە. ئەم حەقیقەتەی من لەو فۆرمە بەیان ناکرێ. بەیان ناکرێ. لەو گوتنە بەیان ناکرێ کە تۆ بۆت ناوە داناوە من بەم زمانە بەم گوتنانە بەم مفرەدانە قسە بکەم. من کاتێ دێم دەڵێم جەنابی حاکم یا کۆمەڵێ تەشریفاتی شت هەیە کە من بەکاری دێنم، ئەلێرا من شتێک هەیە دەیشارمەوە. یانی من ئەگەر ڕێزی حاکم نەگرم و ڕێزی بگرم هەر دەڵێ دەبێ بڵێم چیم؟ بەڕێز جەنابی حاکم. یانی تۆ لەناو خۆتا ڕێزی ناگری بەڵام سیستەمەکە ڕێگە نادا ڕێز نەگرتنەکەی خۆتی پیشان دەی. لەبەرەوە هەر دەبێ بڵێ چی؟ چونکە وتت نەت وت جەنابی بەڕێزی نازانم چی حاکم تۆ کراویتە دەرەوەی مەحکەمە یانی یاریەکە کۆتایی پێ هاتووە ئەوەی کە هەیە ڕادەگیرێ کێشەکەەوە نیە سزا دەدەی نا هەر ڕادەگیرێ تۆ دەکرێیتە دەرەوە نایەڵن بچیتە ئەوێ ئەزان وەکو چی وایە وەکو ئەوەی کە یاریزانێک هەیە ڕێگەی نادرێ بچێتە ناو ساحەکە یا چوویە ناو ساحەکە دەری دەکەن وەکو ئەوەی وەکو ئەوەی کە یاری نازانێ بۆیە دەری دەکەن و تۆمەتباری دەکەن بەوەی یاری نازانێ بۆچی چونکە بەو شێوازە یاری نەکردووە بەو ڕێوڕەسمە نەڕۆشتووە ئەلێرا ڕێوڕەسم ئەوەی تەبیعیە ئێمە لە کۆرسەکەی کانت ئەوەمان باس کرد فۆرم ئایدیاڵ شێوە سروش دەیدا شێوە حەقیقەت نییە شێوە شێوەگرتنی ئەوەیە کە حەقیقەتە. یانی حەقیقەت لە ڕێگەی ئەو شێوەیەوە خۆی ئاشکرا دەکا نەک شێوەکە خۆی حەقیقەتە. بەڵام لەناو ئەم سیستەمە حەقیقەتپۆشە شێوەکە دەبێتە چی؟ حەق. ئەوەی لەو فۆرمە ئیشەکە بکا ئەوە حەقە، ئەگەر بێت و ئیشەکەشی خراپ بێت ئەوە ڕاستە، ئەوە چاکە. لێرەوە ئیتر چاک و خراپ دەگۆڕێ بە عەیب و ناعەیب. عەیب و ناعەیب لە ڕاستیا بۆ چییە؟ بۆ فۆرمە، بۆ شێوازە، بۆ ئەوە نییە کە ڕاستە، بۆ حەقیقەت نییە. ئەمە لەبەرەوە لە کۆمەڵگاکانە عەیب و ناعەیبە، عەیبە و ناعەیبە جێگەی چی دەگرێتەوە؟ جێگەی ڕاست و ناڕاست دەگرێتەوە، جێگەی حەق و ناحەق دەگرێتەوە. لەبەرەوە شتێک بە ناوی حەق و ناحەقەوە نامێنێت، چونکە ئەسڵەن حەق دەبێ بپۆشرێت تاوەکو ئەمە ڕووبدا و هەموو لە هەموو تاکێک حەق لەناو خۆیان دەپۆشێ، ئینجا دەکەوێتە ناو مەوزوعی عەیب و ناعەیبەوە، ئینجا بە عەیب و ناعەیبە مەحکەمە دەکرێ. بەڵام کاتێک کە حەق هات لە فۆرمی خۆیان خۆی دەرخست، ئیتر ئەم عەیب و ناعەیبە ناخوا. ئەو کاتە کە حەق هات ئیتر عەیبە نازانرێ چییە. کە ئەوەی ڕاست بوو، بۆچی؟ چونکە ئەوەی ڕاست بوو چاکە. لێرە ئیتر چاکە و خراپە هەیە، چی نییە؟ عەیبە و ناعەیبە نییە. جا سوکرات ئە لێرەوە دەڵێ ئەسینیەکان من دەمەوێت تەبیعی، دەمەوێت چۆن بم وا بم. لەبەرئەوە ئەو شێوازەی ئێوە هەتانە من ممارەسەم نەکردووە، فێری نەبووم، وەرم نەگرتووە، بەڵام ئەمە مانای ئەوە نییە ئەگەر وەرم بگرتایە بەو شێوازە دەدوام. بەڵام ئەگەر بشاتایە و ئەو شێوازە حەقیقەتەکەی لە ڕێگەیەوە ئاشکرا بکردایە بیتوانیایە وەریگرێ حەتمەن بەو شێوازە دەدوا. ئەگەر ئەو شێوازە شێوازەکە بوایە کە حەقیقەت خۆی هەڵی دەبژێرێ بۆ ئەوەی خۆی بەیان کات. لەبەرئەوە لێرە هەموو شتێک لەناو ئەم عالەمە هەموو شتێک دەبێتە چی؟ شتێکی دروستکراو. زمانەکە دروستکراوە، زمانی خۆت نییە. ئەو زمانە نییە خۆت قسەی پێ دەکەی. ئێستا کابرا دەبێتە محامی چییە؟ ئەو فۆرمانە وەردەگرێ فێر دەبێ. نەک ئەوە فێر دەبێ حەقیقەت چییە و چۆن حەقیقەت ئاشکرا کا و چۆن دیفاع لە حەق بکات و دیفاع لە ناحەق. یانی زانینی حەقیقەت فێر ناکرێ. ئەوە فێر دەکە و فۆرمانە فێر دەکرێ و لە ڕێگەی ئەو فۆرمانەوە شتەکە دەباتە ناو ئەو فۆرمە، کە توانی بیباتە ناو ئەو فۆرمە و قانوونێک گرتیەوە ئەوە حەقە. یانی لەوێوە نییە ئەو ئیش لەسەر ئەوە دەکا ئەمە حەق بێ یا ناحەق بێ لەو فۆرما ئاشکرای کا، چونکە کە لە فۆرمەکە ئاشکرای کرد ئەوە ئیتر دەڕوات قانوونێک بیگرێتەوە. ها بیر لەوە دەکاتەوە ئەرێ کام قانوونە دەیگرێتەوە، وەکو ئەوە بێ ئیتر وەکو حەقیقەت حەسر کرابێ لەوەی کە قانوونی بۆ دانراوە. لە کاتێکا قەزیەی وا هەیە ئەسڵەن ئەو قانونە هەیە ناگە ئەو قانونەی کە دانراوە بە هیچ شێوەیەک ناتوانێت مامەڵەی لەگەڵ کە. و لێرەوەیە کە سوکرات باسی ئەوە دەکا من بەو زمانی کە ڕۆژانە قسەی پێ دەکەم هەر بەو زمان و شێوازە دەدوێم، لە شێوازەکەم ببورن، ئەوەی گرنگە ئەوە نییە شێوازەکە چۆنە، ئیتر شێوازی بازاڕە بازاڕیە یا وەکو وەها دەڵێن بازاڕی و باڵا یا شێوازێکی باڵا و ڕەسمی و هی کۆشک و هی چوزانم ئەمەی کە پێی دەڵێن شتی باڵا ئەدەبیاتی باڵا و زمانی باڵا و زمانی یا ئەمە نییە. ئەوەی گرنگە ئەوەیە حەقیقەت بگوترێ، ئیتر لە ڕێگەی هەر کامێکیانەوە دەوترێ بگوترێ. ئا لێرە ڕێک سوکرات ئەوەی لە ناو گوتنا حەقیقەتە ڕاستەوخۆ جیای دەکاتەوە لە شێوازی بەیان کردنی حەقیقەت. کاتێک کە شێواز بوو بە جەوهەر، ئەسڵ، ئەوا ئەو کاتە حەقیقەت چییە؟ لەویا فەرامۆش کراوە. کە حەقەتیش فەرامۆش کرا یانی چی؟ یانی حەقیقەت بە شێوازێکی جوان دەپۆشرێ نەک ئاشکرا دەکرێ.